ئەی پەروەردگارم تۆ. السلامی ئەو یەکێکە لە ناوەکانی اللە جل جلاله. السلام یعنی چی؟ یعنی سەلامەتە لە هەموو شتێکی بوونەوەرەکانی. خۆی فەرمێ ئەگەر ئەوەڵتان تا ئاخیرتان جنۆکە و ئینسانتان هەموویان کۆ ببنەوە، دڵیان لەسەر دڵی خراپترین بوونەوەر بێ، هەمووی دڵی ئیبلیس بێ بۆ نموونە، لن تبلغوا ضری، ناتوان زەرەرم پێ بگەیەنن، من سەلامەتم لە تاوانیەوە، لە خراپەیەوە، زەرەر بە خۆتان نەگەیەنن، انما اعمالکم، ئەوە کردارەکانی خۆتانە، احصیها لکم ثم اجازیکم بها، کردارەکانی خۆتانە بۆتان ئەژمێرم هەر هەمووی، احصاه اللە ونسوه، دواتر ئەگەنەوە پێم و من سزاتان ئەیەم لەسەری، گنا ناتوان. جا ئەو سەلامە لە ذاتی خۆیا کەس ناتوانێ هیچ زەرەرێکی پێ بگەیەنێ، نوێژەکەی، نوێژ ناکەی، خراپە بی، چاکە بی، هیچ زەرەرێک و هیچ سوودێکە بۆ اللە نییە جل جلاله، تەنها بۆ خۆتە. ئەوە لە کەماڵی اللەوەیە کە پێویستی بە هیچ شتێکی عەبدەکانی نییە، هەمووی بۆ خۆتانە. من احسن فلنفسه ومن اساء فعليها، ئەوی چاکاگا بۆ خۆیەتی، ئەوشی خراپاگا هەر لەسەر خۆیەتی، هیچی تەئسیری نییە لەسەر اللە جل جلاله. جا بۆیە اللە جل جلاله لە ذاتی خۆیان سەلامە و خاوەنی هەموو سەلامەتیەکیشە، خاوەنی هەموو سەلامەتیەکیشە، بە تایبەتی سەلامەتی ئیسلام، کە هەر کەسێ ئیسلام قبوڵ کە سەلامەتە بێ لە سزای اللە جل جلاله. واگەر بێت و لە سەلامەتی اللە بڕۆیتە دەرەوە، اللەت قبوڵ نەبێ و ئیسلامەکەیت قبوڵ نەبێ، هەرگیز سەلامەت نابی، نە لە دنیا و نە لە قیامەتیش. لە دنیاکەی حوکمی ئیسلام هاو بە سزای خۆت ئەگەیت و وە لە گۆڕەکەشتا بە سزای خۆت ئەگەیت و کە زیندنوش کرایتەوە دیسان بە سزای خۆت ئەگەیت. بۆیە سەلامەتی اللە قبوڵ کە بۆی خۆ سەلامەت بی و بشزانە گەر قبوڵیشی ناکەی تۆ ناتوانی زەرەر بە اللە بگەیەنی و هەر سەلامە. و سەلامەتی ئینسانیش لە دنیا و لە قیامەتا لە جێبەجێکردنی فەرمانەکانی اللە جل جلاله. جا بۆیە ئەمە وات لێکە کە تۆ ئەڵێی اللهم انت السلام ومنك السلام، سەلامەتیش هەر لە تۆوەیە، بۆ خۆی هەست بە ئاسوودەیە بکەی لە ڕووی دەروونیەوە. بۆیە سەیرەکەی سەحابە ڕەزا و ڕەحمەتی ئەڵڵایان لێ بێ، ئەوان نەخۆشی دەروونیان نەئەزانی چییە، ئەو شتانیان نەئەزانی وی کە ئەمڕۆ هەیە، لەبەرەوەیان زانی ئەڵڵا جل جلاله السلام و سەلامەتیش لەلایەنەوەیە، بۆیە کە ڕوویان ئەکردە ئەو بە یەقینەوە خۆیان تەسلیمی ئەویش ئەکرد. تەسلیم بوون بە اللە جل جلاله و تەسلیم بوونە بە ذاتێک کە کەون و کائینات مەخلوقی ئەو ئەو مالیکیانە و ئەو مدەبیریانە و تەسلیمی ئەو زاتە بووی ضایعەکە کە ئەرحەم الراحمینە، لە دایک پێت بە ڕەحمترە، وەکو رسول الله صلی الله علیه وسلم فەرمێ ضایع ئەکا تووشی ناڕەحەتی و شەڕەکە نەوەڵا. بۆیە تۆ لە دوای نوێژەکە خۆت تەسلیمی اللە ئەکەی جل جلاله و چاوەڕێی سەلامەتیش هەر لەوە بی.